هەوڵەکان بۆ پێکهێنانی حکومەتی نوێی عێراق تا دێت چڕتر دەبێتەوە. ڕازیکردنی لایەنە کوردییەکانی باشوور وەفدێکی سوننەی لە بەغداوە گەیاندە سلێمانی. ئەوان لەگەڵ چوار لایەنە ناڕازییەکەی هەرێم کۆبوونەوەیەکیان ئەنجامدا و ڕایانگەیاند، تا ئێستا بە یەک ئاست لە هەموو لایەنەکان نزیکن، بەتایبەت لە هەردوو کوتلەی سەرەکی فەتح و سائیرون، بەڵام هێشتا خۆیان یەکلایی نەکردۆتەوە دەچنە پاڵ کام فراکسۆن. تەئکیدیشیان کردەوە پڕۆژەی خۆیان هەیە و لەگەڵ لایەنەکان دەیخەنەڕوو، بەتایبەت لایەنە کوردییەکان. ئێمە هەڵوێستمان بەرامبەر هەموان ڕوون و کراوەیە، گفتوگۆی چوار لایەنەکە و خاڵەکانیان هەمووی بە ئاقاری بەرژەوەندیەکانی گەلی کوردە. ئێمە بە ئیجابیانە لەو خاڵانە دەڕوانین و بەرژەوەندی خەڵکی هەرێم لەبەرچاو دەگرین. هێشتا ڕامان نەگەیاندووە دەچینە پاڵ کام فراکسیۆنەوە، بەڵام لە فەتح و سائیرونەوە نزیکین. بەڵام ئێمە کارنامەی خۆمان هەیە و کام لایەن لەگەڵ ئەو کارنامەیە یەکبگرێتەوە، بە هاوبەشی پرۆژەیەکی لێ پێکدەهێنین. کۆمەڵ، گۆڕان، هاوپەیمانی و یەکگرتوو، کە بە چوار لایەنی ناڕازی لە ئەنجامی هەڵبژاردنەکان ناسراون، دەڵێن ئەوان پڕۆژەی خۆیان هەیە و بە مەرجیش لەگەڵ لایەنە عێراقییەکان دەچنە بەرەیەکەوە و هێڵی سووریشیان بۆ هیچ لایەنێک نییە، بەڵام بەهۆی نائومێدییان لە سیاسەتی پارتی و یەکێتی، ناچار بەوە بوون خۆیان لە پێناو بەرژەوەندییەکانی کورد سنگ بێننە پێشەوە. یەکەم سەردانیان بووە و ئێمە لەگەڵ لایەنەکانی تریش لەگەڵ هەندێکی تریشیان ڕەنگە لە پەیوەندیدا بووبینی و ڕەنگە وەفدی تریش بێت بۆ هەرێمی کوردستان و لەگەڵ ئێمە وەکو چوار لایەنەکە داوایان کردو کە کۆ ببنەوە. ئێمە بێگومان بێمەرج ناچینە ناو هیچ هاوپەیمانێتێکەوە یان پێکهێنانی فراکسیۆنی گەورەوە. ئێمە ئەوەی کە وامان لێ دەکات کە لە عێراقدا لە ئاستی پەرلەمانی و سیاسیدا ڕۆڵمان هەبێ ئەوەیە کە بەرژەوەندەکانی خەڵکی هەرێمی کوردستانە و پێگەی کوردە لە عێراقدا. بەداخەوە پێگەی کورد بەهۆی سیاسەتەکانی هەردوو حزبی دەسەڵاتدار پارتی و یەکێتیەوە بە تایبەتیش لە دوای ڕیفراندۆمەوە زۆر پاشەکشەی کردووە، زۆر لاواز بووە. سەردانی وەفدە سوننەکە بۆ سلێمانی وەکو یەکەم وەفدی عێراقی بەشێکی بۆ ڕازیکردنی چوار لایەنە ناڕازییەکەیە، لای خۆشیانەوە چوار لایەنە کوردییەکە پێشتر پڕۆژەیەکیان بۆ میکانیزمی کارکردنیان لە پەڕلەمانی عێراق ئامادە کردووە، هەر لایەنێکیش بە مەرج و داواکارییەکانیان ڕازی بێت باوەشی بۆ دەکەنەوە. ڕامی عوسمان کەناڵی ئاسمانی پەیام، سلێمانی.